خوای گەورەتان لێبی خۆشەویستان لە هەرچی یەکن ڕێزم هەیە سڵاوم هەیە لە بۆتان چاوی یەک بێکتان ماز دەکەم لە تیکتۆکی زۆر تاک دەکرێم زۆر پۆستم لەسەر دەکرێتن کە هەستاینە بە دروستکردنی چالنجی کە سەبسکرایبی من لاببن یەکەم شت حەزم لێیە ئەوەی بزانن ئەمە هیچ منەتم بە سناپی نییە هیچ منەتم بە ڤیو نییە هیچ منەتم بە سەبسکرایبی نییە چکە لە خوای بە زیاد بی ئەم ژیانی خۆمەیە ئیشی خۆمەیە کار و کاسبی خۆمەیە تەنها ئەوەی کە کردیتم و دەیکەم لە بۆ دڵخۆشکردنی خۆیە هیچ مەجبور نیمە بەس نابی ئەوە دڵنیا بن لەوەی و خەڵکەکەش زۆربەی دەزانیتن کە چێ لەسەر حەقە و زۆر هەیە زەمیری خۆی مرتەحە دەکە کۆمێنتەکەی نووسیە شتی حەقی گۆتیە و ئارەزووی من ئەوەیە کە خەڵک دڵ و مێشکیان بکەنەوە ببینن بیرو باوەڕەکانمان نابێت ئێمە دابەش بکات ئەمان کابرایەک نیمە نمەچی یەکەچی بکەم هەستم تەعلیقی لێ بدەم قسەی لەسەر بکەم هەر هەمیان برای منن چاوی یەک بیچ ئاماز دەکەم بەخوای لە ناخۆشی یەکەم کەس ئامادە دەبن لە بۆیان و بەخۆشتان شتەکانتان هەموو دیتیە ئەو کابرایی پێشتر بۆ ناخۆشیم لەگەڵی نەما نەتاندی دڕۆژێک لە ڕۆژان تەعلیقەتی لێ بدەم بە تەحەداوە قسەچی لەسەر بکەم چکە نمەچیم کردیە قبول ناکات زەمیرم قبول ناکاتن با ئەمن لەسە حەق بم با ئەویش لەسە حەق بیتن ئەوە تەبعی منە چاوی یەک